بەشداری ژمارەیەکی زۆری پزیشک و پسپۆڕانی بواری تەندروستی مرۆڤ و خوێندنەوەی نزیکەی 27 توێژینەوەی پزیشکی و دەرمانسازی و بابەتی هەمەجۆری دیکە لەسەر جەم بوارەکان فەرمانگەی تەندروستی کەرکووک چوارەمین کۆنگرەی کۆتایی پێهێنا. لەوبارەیەوە بەڕێوەبەری فەرمانگەی تەندروستی کۆنگرەکەی بەسەرکەوتوو ناوبردو ئاماژەی بۆ ئەوە کرد کەرتی تەندروستی بە چاودێری ڕاستەوخۆی پارێزگاری کەرکووک پێشکەوتنی بەرچاوی بەخۆیەوە بینیوە. کنگری چوارمی فرمانگی تندرسی کرکوک به بشداری جماره شیزور پزیشک و پسپورانی تندرسی کتایی هد. لکنگری که در 27 تویجنو پیشکش کرانو سرجم بوارکانی پزیشکی و درمان و بابتی جازای تندرسی لخو گرتو بو. برابری فرمانگی تندرسی کرکوک آماجه به سرکوتوی کنگری که کردو باسی لکرتی تندرسی کرکوک کرد که ماوی که به چودیری راسخوی دکتر نزمندی کریم پارزگاری کرکوک پیشکوتنی برچایی به خوب بینی و هر وقت کردنوی چند سنتری شی پزیشکی تایبدمندی نخوشکانی شیرپنجو که اندامی هرس و نخوشکانی دلی اشکرا کرد. خوشبختانه کنگریشی پیش کرد تو خوش کنگریشی زور باش برای وچو او توجینوانی که پیشکش کردن توجینوی زور باش و زانستی و تازه بون امش رول چی گوری به با پیشخستنی اصلی زانستی لعنی تندرستی لشاری کرکوک دکتر نزبندین که پارزگاری کرکوکا او که خوشبختانه و لحینی مشکه خوشی پزیششی سرکوتوه زور هماهنگی چی زور من لگلا که تشجیعی چی زور من کرد و به دعاداتشونی چی زوری شکب و کارکانی ایمه و که تندرستی چی لنخوشخانه کن و چی لبنکه تندرستی کن به بردوام لحولی و دای لگل من و به هماهنگی چی زور باش دوی اوی که میزانی پترو دولار زیاده بی لدولاری که با 5 دولار او خوی فرمانی اوی کرد که بتوانین بنکی تندرستی تخصصی بکنه لشاری کرکوک لوانه کنوی من کهیش تندرستیه با اوران اون نخوشانی که پیوستیان به نخوشی اوران و سرطانی من کهیش تندرستی با کندامی هرس مرکزی جهاز ازمی هر وحا من کهیشی تر با قصدری دل که امان خویل خوی همیان لبر نبودیم من کانو تاکو است ل پارسگای کرکوکا نخوش کان ناشار بون کبس نشارکانی دورو بر بلام دعای وی امان اکریت و امیدواریم که ایتر نخوشی شاری کرکوک نتیجه بگر بدوای ام جورا پیدایستی تندرستیانه ل شارکانی تر بلکو بتوانیم املی را بیان دادیم کن یکی بلو بجوار گوانی به ام کنفرانسا به توجنی گلسر ویروسات و ام کنفرانسا درول چی گرینگی هی لپیش کوتینی کردی تندرستی لبوان پاریز گایم بەڕێوەبەری پلاندانان لە فەرماگەی تەندروستی کەرکووک ڕایگەیاند پێنج نەخۆشخانە و 112 بنکەی تەندروستی لە پارێزگای کەرکووک لە خزمەتی هاوڵاتیاندایە و لە پلانی داهاتووی فەرمانگەکەشیاندا چەندین پرۆژەی گرنگ و ستراتیژی ئەنجام دەدرێت بۆ ئێمە وەک فەرمانگەی تەندروستی کەرکووک پێنج خەست نەخۆشخانەیمان هەیە سێ خەستەخانەی لەناو کەرکووکایە و دوو خەستەخانەی دانیشی لە قەزای حەویجێ و دانیشی لە قەزای داخۆخە ئێمە لە کەرکووکدا شەش قەتامان هەیە سێکتەرمان هەیە دوانی لەناو کەرکووکە دانیشی لە شیمان ئەوبەری جسرەکە دانیشی ئەمبەری جسرەکە قطعی کرکوکی یک و دو و هر واقع قطعی دو بزمانه و قطعی داقوق مانه قطعی حویجه یک و دو مانه ام بنکانه که لسر ام سکترانه دا بجبونه جمعرین 112 و ایما بو امسال ایما لپلانی ایما دا حالیان ایما لفرمانگی تندرستی کرکوک نخوشخانه ایشی 200 قریالی مانه لحویجه و لتوابون دا و هر واقع لناو شاری کرکوک نخوشخانه ایشی 100 قریالی مان کردوه تو کامل بو ما و بس تجیزه که ما و پلان من هەیە بۆ 2014 بتوانین شتی چاکتر بکەین بۆ خەڵکی کەرکووک بەڕای ئامادەبووان و بەشداربووانی کۆنگرەی چوارەمی فەرمانگەی تەندروستی کەرکووک لە ڕووی زانستیەوە شانبەشانی پێشکەشکردنی خزمەتگوزاری تەندروستی لە سای ئیدارەی ئێستای پارێزگاکەوە کۆنگرەکە ڕۆڵ و گرنگی خۆی دەبێت لە پێشکەوتنی کەرتی تەندروستی و خزمەتکردنی هاوڵاتیان حەسیب حارس کەناڵی ئاسمانی کەرکووک